بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم باسی تەیموممان کرد، تەیموم کە یەکێک لە ڕکنەکان و ئەساسیاتی تەیموم بریتە لە با بڵێم دەستنوێژگرتن، بریتە لە قاچ شۆردن. ئەم قاچ شۆردنە بە دەقەکان هەموو چەسپیوە. ڕوخسەتێکمان هەیە لە ڕوخسەتەکان، ئەویش ئەوەیە کە ئینسان ئەگەر خوفی لە پێ کرد قاچی ناشوە. خوف طبعا یەکێک بوو لەو شتانەی کە زۆر ئاعتیمادی پێشتر لەسەر بوو، ئێستا ئاعتیمادی کەم بۆتەوە. لە پێشترە جەوڕەب هەبووە، ئەتیادی گوێرەوی هەبووە، لە پەنای گۆرەویشە لە سەروی ئەوەوە خوفمان هەبووە، لە سەروی ئەوەوە هەندێ فەرموون جەرموقیش هەبووە، جەرموقیش هەبووە، ئینجا پێڵاو هەبوو، ئەحزیە. یعنی خەڵک بۆ قاچی چەند شتێکی بەکارهێناوە. یعنی لەسەر خوفەکە شتێک هەبووە لە پێیان کردووە کە لە خوفەکە گەورەتر بوو، پێوتەوە جەرموق. ئینجا ئێستا تقریبا ئەوەی کە ماوە تەنها ئەحزیە و جەڕەب ماوە لەو نێوانە، ئەو شتەکانی تر نەماوە. لە بەینی گۆرەوی تا پێڵاو لەم بەینە شتێکمان هەیە بە ناوی خوف. خوف لە پێست دروست کراوە پێشتر و بەکار هێنراوە و لە هەندێک سەفەرات و ئەوانە ئینسان کە پێڵاوەکەی دانا و خوفەکەی دانەناوە. بۆیە کۆمەڵ ئەحکامی شەرعیمان هەیە لە بابەتی خوف. ئەفەرمێ: يجوز في الوضوء للمقيم يوما وليلة. چونکە پێشتر باسی دەستنوێژمان کردووە، وتمانە بێ قاچ بشوە. ئێستا ئەفەرمێ ئەگەر کەسێک دەستنوێژی گرتبوو، مقیمیش بوو، لە ماڵەوە بوو، ئەمە ڕوخسەتە، ینی ئەوە نییە بەس بڵێ سنەتە یان ئەوە نە، ڕوخسەتێکە شەریعەت داوێتی. ئینسانێک کە خوفی لە پێیەوە بۆ خوفەکەی دانەنێ تا شەو و ڕۆژێ، ئەو کەسەی کە لە ماڵەوەی مقیمە ئەتوانێ مەسح کا بەسەری و قاچی نەشو، شەرع مەجالی داوە. ئەگەر مسافر بێ، وللمسافر ثلاثة بلياليهن، سێ شەو و سێ ڕۆژ ئەتوانێ ئەتیادی قاچی نەشوە، تەنها مەسحی خوفەکان ئەکا. ئەم مەسحکردنە بۆ چییە؟ ئایا بۆ غوسڵە مەسەلەن؟ ئەوان ئەفەرمێ من الحدث، بۆ بێدەستنوێژیە، بعد لبس، لە دوای ئەوەی کە ئینسان لە بەری کردووە و دەستنوێژی شکاوە، اینجا ئەم کاتە یان لە پێی کردووە با بڵێن و دەستنوێژی شکاوە، ئەو کاتە چی ئەکا؟ قاچی ناشواتەوە، مەسح ئەکا. فإن مسح حضرا ثم سافر، ئەگەر کەسێک هات و مەسحی کرد لە ماڵەوە، مەسحی مقیم ئەزانین شەو ڕۆژێکە، دوای سەفەرێکی هاتە ڕێ، ئەو عەکەسە یان لە سەفەرا بوو مەسحی دەست پێ کرد بۆ سەر خۆفەکانی، ئەم جارە هات مقیم بوو، چ بە نیەت مقیم بوو چ هاتەوە گەڕایەوە، فەرق ناکە. لم يستوفي مدة سفر، لە هەردوو حاڵەتەکە مدەی سەفەر ناکات، تەنها شەو ڕۆژێک دەکات. چ لە ماڵەوە بێ سەفەرکە هەر شەو ڕۆژەکە تەواو ئەکات و ئیتر ئەبێ لای بەرێ قاچ بشوە، چ لە سەفەرا بێ و کردبێتی و بڕیاری ئیقامەیدا، ئەو کاتە تەنها شەو ڕۆژێکی بۆ هەیە، چونکە لە هەردوو حاڵەتەکە حسابی مقیمی بۆ ئەکرێت. شرطه، ئەم خفە مەسەلەن چۆنە، شەرتەکەی چییە؟ ئەمە زۆر گرنگە. ئەی چۆن ئینسان لە پێکە؟ یەکەم جار ئەبێت دەستنوێژێکی تەواوی گرتبێ. یەکەم شەرتمان ئەوەیە کە ئەبێت دەستنوێژێکی تەواوی گرتبێ. بۆیە ئەفەرموێ وشرطه أن يلبس، لە پێ بکرێ، بعد كمال طهر. كمال طهر، وشەی کەمال لە خۆ نەهێناوە، ها منهاج دقیقە زۆر. لە دوای ئەوەی دەستنوێژێکی کامڵی گرتووە. تەسەور کەن ئەگەر قاچێکی بشوە و خوفەکە لە پێکا، دوای قاچی توێ بشوە، ئەو خوفە دروست نیە. چۆ فەرمووی بعد كمال طهر، ئەبێ کامڵ دەستنوێژەکەی تەواو کردبێ، هەردوو قاچەکەشی شۆرد بێ، ئینجا خوفەکە لە پێک. ئەو کەمالی ئەوە ئەگەیەنێ. وازحە لەلاتان وشەی کەمالی، بعد كمال طهر؟ چونکە ئەگەر یەک قاچیانی شۆرد مەسەلەن وتی وەڵا خوفەکە لە پێکەم، قاچی دووەم لە شۆن خوفەکە لە پێکەم، دروست نییە ئەو مەسحە. ئەبێت دایکەنێتەوە، دوایی هەم قاچ ئەشواتەوە، ئینجا توای لە پێکە. واتە کەمالی طهر، کەماڵی دەستنوێژەکەی تەواو بووە، ئینجا خوفەکە دەست لە پێ ئەکا. ئەمە شەرتە، هەر ئەبێ وابێ. ئەو خوفەی لە پێ ئەکا خوفێکە ئەبێ چی؟ ساتر محل فرضه، تا کوێ؟ واجبە بشۆرێ هەتا ئەوی داشاردبێ یعنی تا سەری قولە پێ بێ ئەو خوفە بڕۆ. ئەگەر خوفێک بێ مەسەن وەکو ئێستا بڕە گۆرەوی هاتووە گۆڕی ئاخر زەمەن باشە لە بنی ئەوەیە قولە پێوەیە وانە نییە؟ ئەوانە ئەگەر خوفێکە بوو هاوێنەی ئەوە بوو ئایا دروستە؟ نەخێ دروست نییە. ئەبێ ئەها ساترە محل فرضه هەتا کوێ فەرزەکە کە قولە پێش ئەگرێتەوە سەروی ئەوە ئینجا دروست. ئینجا شەرتێکی تر لە شەرتەکان طاهرا ئەبێ ئەم پێستەی کە لە پێی ئەکا ئەم خۆفە تاهیر بێ پاک بێ. طبعا لە تاهیرە کاڵێن تاهیر بێ واتە مەسەن پێستی سەگ و بەراز و لەمان دروست نەکرابێ یان لە پێستی مردارەوە بوو نەبوو بێ. وازحە؟ ئەبێ پێستێکی پاک بێ. ئەوەش ئەوە يمكن تباع المشي فيه لتردد مسافر لحاجته بتوانێ بە پێ ئەندازەیەک پێی بڕوا مسافر حاجەتی چییە یعنی؟ قەینا مەبەستمان ئەوەیە دەباغ نەکرا ئەگەر دەباغ کرا کێشەی نییە. ئەگەر کردی پیسە بۆ ئین بەکار نایە وازح بۆ ئەمە بەکار نایە بەڵام بۆ شتی تر کابرا بەکاریێنە ممکن دەباغی کرد پاکە ئەحکامی پاکی هەیە فەرق نییە وازحە ئێ. نا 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 تا کوێ محلی شۆردنە قولە پێش ئەوە بشۆرێ وە نییە با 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 زیاتر بێ بەس کەمتر نەبێ. یەعنی لە قولە پێ بەرەو ژوور حەزەکەی تا نیوەی قاچ تا دا ئەژنۆژی بێ کێشەمان نییە ئەمە قسەکە ئەوەیە لە خوارترەوە نەبێ. باشە ئەها تەڕەدودی مسافر بۆ حاجەکەی زۆر گرنگە. ئینسان کە مسافر بێ سێری ئێستا مەکەن مسافری ئێستا نە مسافری جاران مەسەلەن لە شوێنەکە لایەن ئەدا ئەچوو بە پێ بڕێ داری کۆ ئەکردەوە و پوشی ئەهێنا و ئاگرێکی ئەکردەوە تۆزێ ئاوی ئەهێنا و مەسەلەن حەیوانەکانی ئەبرد لەولا ئەیبەستەوە وڵاخەکانی مەسەلەن هەموو ئەمانەی پێ بکرێ هێشتا نەدڕاوێ. واتە وەکو ئەم سفرەی سەفەری و شتانە نەبێت لە خۆ بتەقێ و بدڕێ ها پێستەیەکی وا قایم بێ ئەوەندە کاری پێ بکرێ وەکو پێڵاویش نییە زۆر زۆر پێی بڕۆی سەفەراتی تەویلی پێ بکەی وازحە یعنی تۆ لایەنی کەمەکەی توانی بێتت باشە ئەو ئیش و کاروبارانی خۆتە پێ جێبەجێ کردبێ ئەمە شەرتێکی زۆر قویە چونکە لێرە جۆری خوفەکەمان بۆ دیاری ئەکا کە کامەیە. ئێ لەگەڵ ئەمەشە حەلالەن خاڵێکی ترمانەوەیە کە ئەبێ حەڵاڵ بێ نە خودی هینەکەی نەدزی بێ وازحە ئەم خوفە چکە باس باسی خوفەکەی خوفەکەی نەدزی بێ کابرا یان غەسپی نەکردبێ وازحە خوفێک بێ کە لە پێی کردو ئەوە بۆ شێوازە هی خۆیەتی مڵکی خۆیەتی. نا پێشتر لە تاهیرە ئەوەمان باس کردووە ئەوە تاهیرە نە حەلالەن باس باسی ئەوەیە. ئێ ئەمە یەک دوو لە مغنیە قسەیەکی هێناوە لەسەر ئەمەی ماسا مسلم وتی ئەڵێ هەندێک وایان وتووە ئەڵێ ممکنە ئەوەش بگرێتەوە بەس ئەوە شەرتێکی عامە بۆ هەموو سەفەرێک ئێمە لێرە بەس باسی مخصص چی ئەکەین باسی خوفەکەین وازحە یعنی سەفەرەکەی حەڵاڵ بێ یا خوفەکە حەڵاڵ بێ قەیناکە وازحە چۆنە چونکە احتیمالە ئا هەردووکی ئەگرێتەوە بەس ئەمەی تریان عامە عامە یعنی نەک بۆ نوێژ بۆ هەرچی عوزر هەیە لەم سەر زەویە خوا داویەتی لە حەرامە نەیداوە ئەوە قاعدەیە هەرچی عوزرە مثلا وأن تصوموا خير لكم مسافر بۆی نیە ڕۆژوو بشکێنێ لە حەرامە بێ بۆی نیە حتى لە مەزهەبی خۆمانە نقطەیەک هەیە زۆر مهمە ئەڵێ ئەگەر کەسێک بە سەفەرێکی حەرام چوو گریمان چوو بۆ دزی بەڵام تەوبەی کرد لە ڕێیە لەو کاتەوە سەفەرەکەی بۆ حیسابە کە تەوبەکە ئەکا ئەزانن مدەی سەفەرەکە لەو کاتەوە حیسابە یعنی تۆ تۆ مەسەن کابرا ئەچێ بۆ سلێمانی لە عەربەت تەوبە ئەکا باشە بۆی نییە قەسر و جەمعەکە لە سلێمانی بۆ چونکە لە عەربەتەوە مەسافەی سەفەرەکەی بۆ حسابە کرێ بە حەڵاڵی چووە حەرامەکەی لەسەر ئەوەیە ئەوەندە عقوبە هەیە لە حەرامەکە بەڵام ئەگەر مەسەلەن چوو بۆ هەولێر ئەو لە عەربەتەوە لە عەربەتەوە تا هەولێر هەر قەسرە کرێ قەی ناکە لە هەولێر بیکە بەڵام ئەگەر چوو وەڵا گەیشتە قەراخی هەولێر ئینجا تەوبەی کرد بۆی نییە واضح ئەوەندە دەقیق ئەو مەسئلە باس کراوە لە هەموو ئەحکامەکانیش ئەبەو شێوازەیە. طبعا طبعا نا نا. ئێ خۆ ئێمە ئێمە باسی چی ئەکەی؟ خۆ موسڵمانە گوناهبارە بێ. یعنی ئەم نەزەریەی موسڵمان گوناه نەکا نەزەرێکی خەواریجی. نەزەرێکی ئەهلی ئەوە نییە، ئەهلی سوننە نییە. ئەهلی سوننە بەڵێ ئەرەوەڵا موسڵمانە زینا ئەکا، موسڵمانە دزی ئەکا، موسڵمانە ئینسان ئەکوژێ، قەتڵ ئەکا، هەموو ئەم حکامانە بۆ موسڵمانە. بەس لە نەزەریەی ئێمە ئێمە دوو نەزەریە تێکەڵ بە یەک بوون زۆر خراپ. نەزەریەیەکی تەسەوفی زوهدی زۆر گەورە لەگەڵ نەزەریەکی خەواریجی لە زیهنی ئێمە تێکەڵ بوو ئێستا بۆیە قەت گونابارمان پێ قبوڵ ناکرێ و عەفوشی ناکرێ. هۆکارەکەی ئەوەیە چونکە ئەم دوو نەزەریە لە زیهنی ئێمە سەد ساڵە ئیشی لەسەر کرێ لە دوای ڕوخانی خلافەتی ئیسلامی ئیشی لەسەر کراوە بۆیە موسڵمانان دائیما هەم بە سوک سەیری یەکتر کردن گوناهبار یعنی ئەصحابی پێغەمبەر صلی الله علیه وسلم باشە زینا ئەکات و یەک سەحابەش بە سوک سەیری ناکات بەڵکو هەر سەحابەشە و هەر قبوڵیشە و حتا علەما لە علمی حەدیثا فەرموون ئەگەر ئەگەر یەکێک لە هاوەڵان گوناهێکی کەبیرە کرایە حەدیسەکەی لێ وەرەگێرێ لێ وەرەگێرێ هیچ ئیشکالی بۆ لە عەدالەتی کەم ناکاتەوە باشە چکەن بەڕان بڕێمەدا هەمویان عادلن و هەر بە هەر حاڵ مهم ئەو حەلالەنە ئەڵێن ئەم شتەی کە کە هەیەتی هی خۆی بێ غەسبی نەکردبێ داگیری نەکردبێ نەیدزیبێ مەسەلەن حتا ئەفەرموون لە هەندێوە ئەگەر شوبهەشی تیابێ نابێ نەکە چونکە ئەمە ڕوخسەتە ئەبێ سافی هی خۆی بێ حەڵاڵی خۆی بێ ئەو کاتە قەیچیەکە قەرز حەڵاڵە قەرز حەڵاڵە کێشەی دا بابا بەکاریان ناوە چۆن نا نا ئا جا جا عەرزێکم جا عەرزێکم ئایا هەر شتێ پێغەمبەر صلی الله علیه وسلم کردی سنەتە هەر شتێ نەیکرد هەر سنەتە مثلا نا ئێمە ڕکنمان هەیە ڕکنی دینمان هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم قەت نەیکرد مثلا زەکات دان هیچ پێغەمبەرە زەکاتی نەداوە مانای ئەوەیە ئیتر ئێمە لە دین بکەین دەر نا بۆیە تەرکی پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ فعلی پێغەمبەر صلی الله علیه وسلم مەرج نییە لە ناو سوننەتا جێگەی ببێتەوە کاملا ئەوەی کە ڕوخسەتە ڕوخسەتە مثلا لە ڕوایەتێکا فەرمێ با لە رسول الله صلی الله علیه وسلم قائما لە یەکێک لە جارەکانە خۆشەویستمان بە پێوە میزی کرد ئەمە ناکاتە سوننەت ئەکاتە ڕوخسات لەو جارەیان نەکرا مەجال نەبوو چۆن ناکات یان ئاوی خواردەوە بە پێوە مەسەن لە حەجا ناکاتەوە ئەکاتە لە عمومیەتەکەی دین دەرناچ وازحە چۆنە بۆیە ئەو ئەو فکرەی ئەو نەزەریەی کە بڕیارماندا شتێ سنەتە بڵێن ئیلا بێ پێغەمبەر کردبێتی یان نەکرێ وا نییە مەرج نییە مەسەلەن مەسا ئێمە هەندێک شتمان هەیە ئەڵێ سنت چیە چونکە سنت لە حەدیثا شتێکە سنت لە ئوسولی فقه شتێ ترە لە ئوسولی فقه مەسەلەن یا لە فقهی ئێمە بە کامە ئەڵێن سنت ئەوەی کە ئینسان ئەجری لەسەر وەربگرێ واضحە کردی ئەجر ئەگەر نەیکرد گوناهبار نابێ خۆ ئەمە ئەو قاعدەی بەسەرا جێبەجێ نابێ بۆیە مەفهومی حەدیث بۆ سنە دەرکەن لە مەفهومی حەدیث لە سنە لە فقه ئەم دوو مەفهومە جیاوازە ئێمە کە ئەڵێن ڕوخسەتە یەعنی ئایا تۆ ئەگەر کردێ خوفت دانا ئەجر وەرەگری ناوەڵ وازحە چۆنە مەفهومە مەفهومەکە باش ولا يجزئ منسوج لا يمنع ماء في الأصح دروست نییە شتێک کە چنراو بێ چنراو بێ ئاو بدزێتەوە باشە لا يمنع ماء ئاو ئاو کرد بە سەریا لە ژێرەوە با لە قاچەکە تەڕیکە ئەوە ئەفەرمێ دروست نییە في الأصح قولی أصح لە قولی غەیری أصح قەیناکە وازحە بۆیە جاری وایە مەسەر کەسێک بینی گۆرەویی تۆزێ ئەستور نەک ئەو گۆرە تەنکە تەنکانەوە هیچ بە گۆرەوی حساب ناکرێ بەس گۆرەویی مەسەن تۆزێ ئەستوری لە پێ ئەگەر مەسەن مەسحێکی کرد مەرج نییە بە زۆر توند بین لەسەری چونکە لە مەزهەبی خۆمانە لە سەحیحیشا هاتووە کە ئەوەش دروستە. مامۆستا عەبدولکەریم مودەڕیس لە شەریعەتەکە ئەفەرموێ ئەها هینمان هەبوو چی پێڵە ها بە بن ئەچنرا ئەوەکو پوزەوانە بەس گۆرەویشی هەبوو گۆرەوی پوزەوانە باشە گۆرەویەکەی جاری وابوو ئەوەندە توند بوو ئاو بکردای بەسەریان ئەچۆ خوار و مامۆستا مودەڕیس ئەفەرموێ ئەگەر ئەو گۆرەویە توند دروست کرا ئەوە بە خوف ئەژمارە کرێ ئەحکامی ئەحکامی خوفی هەیە ئەوە ئەو مەنسوجەیە باشە يمنع ماء باشە ئەو اتفاق لە مەزهەبی خۆمان لا يمنع ماء اختلاف واضحە ئەگەر شل بوو ئاو چووە خوارەوە باشە بەڵام مەرجەکانی تری تیا بوو تەتابعی مەشی و چی و چی ئەوانە قەیناکە مەجالێکی تیا ئەکرێتەوە واضحە چۆنە لە صحیحە بەڵام ئەصح ئاوایە لەو کاتەشا ئینسان نەیکا هەتاوەکو شتێک بێ کە بە تەواوی مەسەر قاچەکەی بگرێتەوە و ئاو نەچێتە ناوە. ولا جرموقانی عەرزم کردن لە سەروی خوفیشەوە شتێکەوە بەناوی جرموق. جرموق وتویانە عولەما وتویانە جرموقان یعنی دوو خوف بەسەر یەکە، بەس لە ئەسڵا دوو خوف نییە. ملاحەزەی ئەوە بکەن. ئەوەی ناوە خوفە ئەوەی دەرەوە خوف نییە، چونکە بۆ خوف قاچەکە ئەگرێ باشە وە ناکشێ، جرموق هەمیشە کشاوە، شتێ بۆ کە وەکو لاسیک وا بۆ کە کردیانە بەسەر ئەوی ترە. بۆیە لە کتێبە فیقهیەکان ئاڵێ ئەگەر دەستی بردە ناو جرموقەکەوە باشە بۆ چونکە بۆ ئەمە دروست نییە. باشە من دوو خوف لە پێکەم بۆ دروست نییە؟ چونکە تۆ واجبە لەسەر مەسحی خوفەکە بکەی وانە؟ ئێ باشە تۆ مەسحی ئەمەی سەرۆکەی خۆی بنەوە مەسح نەکرا ئەو دروست نییە. بۆیە فەرم وەلا جرموقانی یەک جرموق دروستە بەڵام دوان دروست نییە. بۆچی دوان دروست نییە؟ چونکە محەلی مەسحەکەی گرتووە. واضحە لاتان بۆ دروست نییە؟ ئەو چی حساب بڵێ بۆچی مەسەلەن جەدانەیە دروست با دوان باشتر. نە ئەفەرمێ وەلا جرموقانی فی الأظهری لە قەولی ئەظهەرە، لە قەولەکەی تر ئەڵێ قەیناکە کاکە حوکمی هەر یەک دانە هەیە. چۆن گۆرەوی کەسەکە لە پێیە و مەسەلەن خوفیشی لە پێیە ئەڵێن قەیناکە، باشە ئەمیشیان دوو جرموق قەیناکە ظاهرەکە. ئەخرە زۆرینەی ئاوای فەرموو، بەس لە ئەسڵا ئاوها نییە. جرموق جیاوازە لە هین لە خوف. خوف ئەوەیە کە ئەچێتە سەر قاچەکە و ناشکشێ. وازحە؟ چۆن پێڵاو مەسەن کشانی نییە ئەویش ئاوهایە، بەس جرموق طبعی ئاوا بۆ کشاوە. بۆیە لە مغنی لە زۆر شوێنی ترا باسی ئەوەی کردووە کە جیاوازیەک هەیە لە بەین جرموق و لە بەین خوفە. بەڵام زۆرینەی کتێبەکان فەرموویانە خف على خف. هەر وەکو خوف ئەوەیە بەس مادەیەکی لاسیکی تێیە تۆزێک کشانی هەیە بەسەر خوفەکە لە پێ کرد. ئەگەر دوانی مەسە هەر با بڵێن خوف، ئەگەر دوو خوفی لە پێ کردبوو ئایا دروستە مەسە مەسح کە مەسە نە ئەبێ دووەمیان دابنێ ئینجا مەسحەکە دروستە، ئەگەر نە دروست نییە. ئەگەر کەسێک دوانی لە پێ کردبوو لە کاتی دەستنوێژەکانە دانەیەکیانی لا ئەبرد و مەسحەکە قەیچێک ئەو وەرا جڕوخانی مەبەست ئەوە نییە ئیتر دوانی لە پێکەی تر هەر نابێ، مەبەست ئەوەیە محەلی هینەکەی گرتووە لە کاتی مەسحەکان نابێ. یا کێشەی نییە، ئیشکالی نییە. ئینجا ئەفەرمێ وەیەجوز مشقوق قدم شد فی الأصح. ئێمە لەسەرەوە باسی ئەومان کرد وتمان ئەگەر مەسەلەن مەنسوج بێت دروست نییە و مەسەلەن ئیلا ها ئەبێ مەنعی ئاو بکە. ئەگەر پاژنەکەی تەقی بوو دوای دوورا بووەوە مەسەلەن ئەی چۆن گۆرەی پاژنەکەی ئەدڕێیش پاژنەکەی تر دوورایەوە ئەو کاتە چی فەرمی دروستە. بۆ دروستە؟ محەلی ئەمە زۆر گرنگە ئەم کەلیمەتە ئاگا لێ بێ. محەلی مەسح کوێیە؟ محەلی مەسح سەری قاچ، بۆیە بنەوە هین بێ کێشەمان نییە. واضحە چۆنە؟ بۆیە ئەلەم هینە ئەگەر سەرەوە مەسەلەن هین بوو دوورایەوە دروست نییە، بەڵام ئەگەر ژێرەوە بوو کێشەی نییە. بۆیە ئەفەرمێ ئەگەر پاژنەکە بوو هیچ ئیشکالێکمان نییە. واضحە ئەوە لاتان چۆن بوو؟ ئەسڵی مەسحەکە، ئەسڵی مەسحەکە باشە سەری قاچە. بۆیە ئیمامی عەلی لە کەلیمەیەکی ئەفەرمێ ئەگەر دین بە عەقڵ بوایە ئەبوایە ژێر مەسح ژێر خوف مەسح کرایە چوێ ئەوە پیسە بێ. نا ئەمە شتێکە شەریعەت دایناوە تەواو دەسێ بێنە بەسەر ئینەکە تەواو هەر ئەوەندەیە بە حاڵە ها ئیشارەتێکی بە تۆ داوە شەریعەت مەجالێکی بۆ کردیتەوە بۆی قاچت نەشوی. ئێ دیقەت بدە. ئەمە بڵێن ئەسڵی مەسحەکە وتمان واجبەکە چیە سەرەوەیە ئەی سونەتەکە چۆنە ئەمە قاچەکەیە ئەلێرەوە دەسەبا ئەلێرەوە دەسەبا دیقەت بدەن بۆ نوکی پەنجەی ئاوا ئەهێنێت مەسحەکە ئاوا ئەکرد سونەتە سونەت وازحە چۆنە ئا ئەها بە پەنجەی نالکێنە بەیەکە ئاوا باشە ئاوا وازحە چۆنە ئەسلی ئینەکە جا بۆی ئەفەرمێ چی ويسن مسح أعلاه وأسفله خطوطا نەک هەر هەمووی مەسح کا دەستی پیا بێنەوە ئەوانە ئەو مەسح ناکە ئەو چەورکردنەکە باشە مەسحەکە پەنجەی بە حاڵ ئاوا ئەهێنێت و ئەبا تەواو ويكفي مسح مسمى مسح يحاذي الفرض چۆن ئێمە لە مەسەلەی سەرە مەسحی سەرە باشە وتومانە من بەعزی سەر لە مەزەبی خۆمان ڕێک لەوێش ئەو هەیە ئەندازەی واجبەکە کە سەری قاچە یەک تۆزیشی مەسح کە کفایەت یەک تۆزیش واضحە مسمى مسحین بەڵام چی ئەو مسمى مسح لە کوێ بێ يحاذي الفرض لە بەرامبەر شوێنی فەرضەکە بێ ئەی ئەگەر کەسێک هات بنی کرد مەسەلەن لە مەزەی خۆمان دوو قەولە قەولەگەڵ دروست نییە ئەسڵ چکە لە مەسحە سەرە باشە یەک شوێن لەسرە هەندێک ئەڵێ ئەڵێ ئەگەر حتا ئەوێش بە هەر قەیناک ئەوە ڕێی باشە ئەوە. سەیرکەن یەکەمیان ئەفەرموێ ويكفي مسمى مسح يحاذي الفرض إلا أسفل الرجل وعقبها. ئەگەر مەسحەکە هات کەوتە بنی قاچەکە، باشە، یان کەوتە پاژنەی ئینەکە، ئەو تۆزە مەسحەی کە کردی، ئەمە من بە یەک تۆز تەواو. ئەگەر بنەوە و ئەم لاو ئەفەرمێ دروست نییە. باشە لە چییە؟ باشە فلا ئەوە ئەوە قەولە فلا على المذهبی. باشە ئەگەر هاتوو ئەسفەلەکەی کرد یان عەقیبەکەی کرد لەسەر ئەسڵی مەزهەب دروست نییە. وازحە؟ بەڵام قەول هەیە لەناو مەزهەبی خۆمانە کە ئەویش دروست، بەڵام ئەسڵ ئەوهایە دروست نییە. ئێستا ئێستا لاتان وازحە ئەمە قاچەکەیە، کەوابوو ئەبێ کوێ مەسحکە؟ شوێنێک لە سەری قاچی مەسحکە تەواو، وەلەو کەمیش بێ. چونکە من لە قژی لەوەی سەرەکە ئەڵێن سێ تاڵیش بێ بەس، لێرەش هەر ئاوها يحاذي الفرض. ئاها ئێستا ئەم ئەمەتان لا واضح بوو ئەم عەمەلیە. جا سەیرکەن ئەفەرمێم قلت ئیمام نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ حرفه كأسفله، ئەی ئەم قەراخانە چی؟ ئەوە تۆ باسی بنی پێو کرد، باسی پاژنەوە کرد، ئەم قەراخانە چی؟ ئیمامی نەوەوی ئەم قەراخانە باشە وەکو بنی پێ وایە، هەر اعتبار ناکرێ بە مەسح، ئەبێ ئەم سەرە بکرێ. چونکە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم سەریە قاچی مەسح کرد، حرفه كأسفله والله أعلم. بەڵێ. نا تۆ عەرزەکەم ئەمە لە قاچ شۆردنە ئەجر وەرەگرین یان نا؟ لە عمومی مەسحیشا ئەجر وەرەگرین. وازحە چۆنە؟ لە عمومە. بەس ئایا خوف لە پێکردن سوننەتە؟ نا، خۆی بۆ خۆی سوننەت نییە. وازحە؟ بەس من لە مەسحکردنەکە چۆن مەسحی سەر ئەجری خۆم هەیە، مەسحی گوێ ئەجری خۆم هەیە، ئەویش ئەجری خۆم هەیە. وازحە؟ ئینجا ئەکمەلەکەی چۆنە؟ ئەکمەلەکەی ئەوەیە کە بنەوە سەرەوەش بکەم و تەواو لە ئیختلافیش دەرەچی. باشە هەمیش سوننەتێکە جێبەجێ کردووە. ئەه عەمەلیەکە ئەو قەی ناکە. بالضبط. ئینجا سەیرکەن ئەم بابەتە خۆی بۆ خۆی ڕوخسەتە. بە حاڵ بە حاڵ شەکێکە بۆ دروست بوو لە مدەکە شتێکی تر ناخۆ. ئەوە نییە بڵێم وەڵا کاکە کەمە، خۆی بە عادەتی لە شەکە ئێمە کەمترین حسابەکەین، کەمترین یەقینە، ئیتر ئەوی تری ئەدەینە دەم. بەس ئەم وا نییە، مدەکەت تەواو ئەبێ کۆتایی پێ. بۆیە ئەفەرمێ چی؟ ولا مسح لشاك في بقاء المدة. بەس گومانە لە مدەکە دروست بوو ئیتر بۆت نییە مەسح بکەی، تەواو بەس. باشە خۆی ڕوخسەتێکە پێت درا و قاچ ئەسڵەکە قاچ شۆردنە و لە قورئانا واریدە و چی و نەفەسێکە شەریعەت پێی داوی، گومانێکە بۆ دروست بوو، ئەوە نییە بڵێم وەڵا بەخوا نازانم سێ ڕۆژم کردووە یا دوو ڕۆژ، بەڵخوا با دوو حساب بکەم، نا بەس شکو بۆ دروست بوو تەواو کۆتایی پێ. فإن أجنب وجب تجديد لبس. ئەی ئەگەر هاتوو لەشی گران بوو، چونکە ئەم مەسحە حەقی نییە مەسە لەش گران، تەنها بۆ دەستنوێژە، ئەم ڕوخسەتە بەس بۆ دەستنوێژە. ئەگەر لەشی گران بوو واجبە لەسەری داینێ خۆی بشوە. باشە ئینجا هەم سەر لە نوێ لە پێی کاتەوە. ومن نزع وهو بطهر المسح غسل قدمه. ئه باش ئەمە بابەتێک تر دیارە ئەوەی کەوابوو بە جەنابەت بەتاڵە بێتەوە مەسحەکە، چۆن بە شەک بە مدە تەواو بوون بە چی بە چی تەواو ئەبێ بەتاڵە بێتەوە، بەس لەشی گران و بەتاڵ بووە بێ واجبە لەسەری بێ ئەو خوفە دابنێ دەست خۆی ئەشوات و ئەمانە سەر لە نوێ لە پێکاتەوە دەستنوێژەگری. مەوزوعێ تر هەیە، کەسەکە دەستنوێژی هەیە و مدەشی ماوە، دەستنوێژی هەیە مدەشی ماوە، مەسحەکەی خوفەکەی دانا لە قاچیە، ئێ ئەم کەسە بخۆ دەستنوێژی کامڵی گرتووە، دەستنوێژەکەشی ماوە ئێستا بەس چی هەیە قاچی نەشۆردووە مەسحی کردووە، ئێستا قاچ بشوە چ عەیبێتی؟ ئەسڵی مەزهەب وایە قاچی بشوە دەستنوێژەکەی دروست. وازحە چۆنە؟ بۆ چونکە ئەم تا مەسحی سەری ڕۆشتە بوو دەستنوێژ بە ئاو هیچ کێشەی نەبوو، تەنها ئەوێ کێشەیەتی هەر ئەوەندەی موالات فەوتاوە، موالات فەوتاوە، ئا سوننەتە قاچی ئەشوات و کێشەی نییە. قیلە گەڵێ نەوەڵا ئەم بابەتە ئەم دەستنوێژە و ئەم دەستنوێژە گرتوویەتی بە خوفەوە گرتوویەتی، کە بە خوفەوە گرتوویەتی کەوابوو بە ڕوخسەتێکە بوو، ڕوخسەتەکە نەما دەستنوێژەکەش بەتاڵ بوو، سەر لە نوێ دەستنوێژەکە بگرێت بەتاڵە بێتەوە. وازحە چۆنە؟ ئەفەرمێ ومن نزع وهو بطهر المسح، بطهر المسح یعنی دەستنوێژی هەیە بەڵام دەستنوێژەکەی بە چی کردووە؟ بە مەسح کردووە، مەسحی خوف. غسل قدميه قاچەکانی ئەشوا دەستنوێژی هەیە مشکلەی نییە. وفي قول يتوضأ قیلێک ئەڵێ ناوەڵا ئەبێ دەستنوێژ بگرێتەوە، قەولێک باشە نەقیلێک وازحە ئەوە. ئەوە ئێمە بابەتی دەستنوێژمان وردە وردە تەواو. دەستنوێژ بە. ڕوخسەتەکانیشیەوە کە ڕوخسەتەکان یەکێکیان بریتیە لە چی؟ بریتیە لە خوف. لە دوای ئەمە باسی غوسڵ ئەکا، مەفروز باسی تەیموم کە، دواتر باسی یەتە سەر باسی تەیموم و ئەوانەوە نییە، تەئخیری ئەکا، خۆی لە ئەسڵ وەها بوو ئەبێت لەوێ باسی کردایە، چونکە ئەویش یەکێکە لە ڕوخسەتەکان بۆ دەستنوێژ، بەڵام لەبەر ئەوەی تەیموم بۆ غوسڵیش ئەشێ، بۆ هەندێ لە پیسیش ئەشێ، بۆ شتی تر ئەشێ، خستوێتە دوای ئەوانە تەرتیبەکە، ئەگەرنا تەرتیبی تەیموم ئەلێرا بوو. بەڵام تەئخیرەکەی لەبەر ئەو هۆکارانەیە. با بچینە سەر غوسڵ. ئەفەرمێ موجبه بەچی واجب ئەبێ غوسڵ؟ مەوتون ئەوەی کە واجبی ئەکا لەسەر غوسڵ چییە؟ مردنە. یەک ئینسان کە مرد باشە واجبە لەسەری کە خۆی بشۆیە بشۆرێ بشۆرێ باشە ئەوەی کە واجبی ئەکا یەکێکیان بریتە لە چی لە مەوت دوو حەیض ئەو خوێنەی بەردەوام لە ئافرەت دەرەچێ مانگانە خوێنی طبیعی عینەن غسل واجب ئەکا نیفاس خوێنی دوای مناڵبوون لە مەزەبی خۆمانە پێڵەن ئەو خوێنەی کە طبعا ئافرەت کە حامیلە ئەبێ ممکنە جارێک تا دوو جار بکەوێتە عادە لە دوای حمل دوای ئەوە ئیتر ناکەوێ مەسەن نۆ مانگ ئەم ئافرەت ئەم خوێنە چی لێ کۆ ئەبێتەوە تەغزیەی مناڵەکە ئەکا مناڵەکە پێ گەورە ئەبێ ئەوانە ئەم خوێنە کۆ ئەبێتەوە دوایی لە ماوەی 40 ڕۆژ 60 ڕۆژە وردە وردە ئەم خوێنەیەتە خوارەوە لە ئافرەتەکە و تەواو ئەبێ. بۆیە فەرمی خوێنی نیفاس کۆکراوەی خوێنی حەیزە، کۆکراوەی خوێنی حەیزی مانگانەکەیەتی وردە کۆبووتە دواتر بە هێواشیەت. وكذا ولادة بلا بلل في الأصح لە مەذهەبی خۆمانە ئەو هەیە لە ئەصحە ها لە ئەصحی وەجهەکانە ئەفەرمێ چی ئەوەیە کە ئەگەر مناڵێک لەدایک بوو بلا بلل هیچ تەڕی نەبوو هەر واجبە مافەتە خۆی بشو واتە ئا طبعا هیچ خوێنی نەبوو مناڵێک لەدای و هیچ ئەوە نەبوو خوێنی نەبوو هەر واجبە لەسەری ئەبێت چی بکات خۆی بشو واضحە چۆنە ئەوە چونکە ئەم دوو دانەیە ڕەبتیان بەیەکەوەیە مناڵەکە ئەبێت باشن ئەگەر نیفاسە بوو دوای نیفاسەکە خۆی ئەشوە ئەگەر نیفاس هیچ نەبوو هەر ئەبێ خۆی بشو ئەمە لە کێ حاڵەتانە دروستە بێ ئافرەتێکە عادەی نەبێت ئەو حاڵەتە دروستە بێ طبعا فاطمة رضا ڕەحمەتی خوای لێ بێ بۆیە پێوترێ البتول يعني المنقطع عن الحيض. حەیزشی نەبوو حەسەن و حوسێنیشی بوو. بۆیە زۆر کات ئافرەت ئەترسێ ئەڵێ کە عادەی نەبێ وا مەشهورە لە طبا ئەگەر عادەی نەبێ ئیتر مەسە مناڵی نابێ بەڵام مەرج نییە وتا فاطمە مەشهورە بەوە کە حسابی ئەوەی بووە بەس بە عمومی تەسەور کەن لە مەسەی ولادەکە ئەگەر کێ ئەو ئافرەتی مەسە خوێنی ئەخ بۆ خوێنی نابێ هەر بێ خوێنی بێ کۆ بێتەوە بۆ چونکە ئێمە فەرمێ لە مەسەلەی حەیضە یوم و لەیلەت ئەقلەکەی چەندێکە شەو ڕۆژێک باشە لەوە ئەچی ئافرەتێکە بێ ها گریمان شەو و ڕۆژ شەو و ڕۆژ شەو و ڕۆژ کاکە نۆ شەو و ڕۆژی بۆ کۆکەرەوە حەیزەکەی عادە نیفاسەکەی تەواو ئەبێ بۆیە لە نیفاسە حکومەکە گۆڕاوە بۆ چونکە ئەم خوێنە بڕێکی سەرفە بێ ئەقله لەحظەت ممکنە یەک لەحظە خوێن بێ تەواو ئەو ئەقلەکەیەتی ممکنە لەحظەکەش نەیە بلا بللین ئەوە تا لە مەزەوی خۆمان ئاڵێ باشە مناڵێکی بوو هیچ خوێنیشی نەبوو هەر واجبە لەسەری خۆی بشو طبعا لێرە ئەگەر دیقەتی شتێکتان دابێ ئەفەرمێ چی؟ ئەها فی الأصحی لە ئەصح ئەوها ئەی صحیحەکە چۆنە؟ ئەڵێ تەنها دەستنوێژێک ئەفەرمێ غوسڵی سێ واجب بێ چون خوێن نەهات خوێن نەهات ئەفەرمێ تە هیچ بەس بۆ ولادەتەکە واضحە چۆنە؟ ئێ ولادە بۆ ئەمە سێ دانە یەکێک مەوت یەکێ حەیض یەکێ نیفاس وکذا ولادة ئەمە چوارەمینیانە بەڵام هەر تابعی چییە تابعی نیفاس وجنابة و هەروەها بە لەشگرانی بدخول حشفة أو قدرها فرجا بە ئەندازی لە کوێ جەنابەت دروست ئەبێ سواء ئاو هەبێ ئاو نەبێ ئەوانە زۆر سەیری ئەوە ناکرێ ئەگەر هاتوو سەری داوێنی پیاوێک چووە ناو داوێنی ئافرەتێکەوە، یان ئەگەر سەری داوێنی پیاوەکە بڕابوو بە ئەندازی سەری داوێنی پیاوەکە چووە ناو داوێنی ئافرەتەکەوە، واجب ئەبێ لەسەری کە خۆشۆردنێک لەسەریان واجب ئەبێ. ئەمە یەک، ئەمە یەک بۆ جەنابەت. دوو هەر بۆ جەنابەت، وبخروج منی من طریقه المعتاد وغیره، وە هەروەها ئەگەر مەنیشی لێ دەرچوو هەر غوسڵ ئەبێتە جەنابەت و غوسڵی لەسەر واجب ئەبێ سواء بە دخولی حەشەفە یان بە دخول بە خروجی مەنی جا ئەو ئەو دەرچوونی مەنیە لە شوێنی معتادەوە بێ یا غیر معتاد. بەبیرتانە لەسەر مەسەلەی مەعیدەکە و خواردنەکە و ئەوانە باسمان کردمان چوار حاڵەت هەیە ئایا گیرابێ شوێنەکە یان نەگیرابێ ئەگەر گیرابێ لە سەرو بێ یا لە خوارەوە وتمان لە یەک حاڵەت لە حاڵەتەکان ئەوە بێ ئەوانی تری قەی ناکە ئەمیش بە هەمان ئەحکام بەسەریا جاری ئەبێتەوە وغەیریهی مەبەستی ئەوەیە. جاری وا هەیە لە طریقی معتادەوە دێت جاری وا طریقی معتاد منسدە باشە لە شوێنێک تر بەڵام مەسئلەی ئێرە ئێمە چی بۆ حسابەکەین بۆ ئافرەت کوێ حسابەکەین ئێمە لە خواردنەکە مەعیدەمان حساب کردوانیە خوار مەعیدە و سەر مەعیدە لە ئافرەتە سنگ حسابەکرێت لە پیاوە پشت. طریقی معتاد واضحە طریقی معتاد منسودە لە کوێ مەسە ئەڵێن کاکە بۆ بۆ پیاوێک بە نمونە ئەهێنمەوە بين الصلب بين الصلب والترائب ئەمەنیەکە بين الصلب والترائب دیقەت بدەن پیاوەکە لە صلب لە پشتەوە ئەگەر هاتوو مەسەلەن پێشەوەی گیراوە کونێ کراوە لە پشتی لێو مەنی دەرچوو غوسل لەسەر واجبە بێ. وازحە چۆنە غوسل لەسەر واجبە بێ چونکە شوێنەکەی باشە لە سەروی شانیەوە کرابوو باشە لەوێ ئایا غوسل لەسەر واجبە بێ نا لەسەر واجب نابێ بۆ چونکە لە هین لە صلب تەجاوزی کردووە باشە ئەی ئافرەت مەسە بە نسبەت ئافرەتەوە ئەگەر لە خوار سنگیەوە مەسەلەن شوێنێک کونێک دروست کرابوو سۆندەیەکی تێکرابوو لێوە مەنی دەرچوو بۆ نمونە باشە وە خوارەوە مەسە منسد بوو ئەو کاتە بڕیارە دەیە کە ئەم ئافرەتە چییە ئەبێ غوسڵ کە واجبە لەسەر ئەگەر لە سەروی ئەوێ بوو بڕیار نادێن ئەڵێ قەیناک ئەو ئەحکامەکانی هەر ئەحکامی مەعیدەکەی بەس شوێنەکەی ئەگۆڕێ ئەچکە وردەکاری تەفسیلاتی زۆر هەر ئەوەندە کفایەتە خۆتان دوای وردی کەنەوە. ئەفەرموێ بخروج المنی بخروج منی من طریقه المعتاد وغیره ئەو غیریەکە ئەو کەلیماتانە کە عەرزم کردن. باشە ئێمە مەنی چۆن بناسینەوە؟ ویعرف مەنی بەمە ئەناسێ بتدفقه پچڕ پچڕ دەرەچێ. ئەمە زیاتر ڕبطی ئەمەیان بە پیاوەوە هەیە. باشە بتدفقه ئەمە یەک. ئەو لذة بخروجه دووهەمین دانە یان چێژێکی تەواو وەرئەگرێ لە کاتی چیە لە کاتی نەک چێژی عام هەیە چێژی عام مانۆ بەس نیە چێژی تەواو وەرئەگرێ بخروجه ئەو ریح عجین رطبا وبیاض بیض جافا یان بە بۆنا هەستی پێ ئەکەی لە کاتێکا کە تەڕە بۆنی هەویر ئەدا کاتێک کە وشکە بۆنی سپێنەی هێلکە ئەدا. فإن فقدت الصفات ئەگەر هیچ ئەگەر یەک دانە لەم صفەتانە هەبوو اعتبار ئەکرێ بە مەنی یەک دانە لەم صفەتانە هەبوو اعتبار ئەکرێ بە مەنی بۆ نمونە هات تەدەفقی نەبوو بەڵام لەزەتی هەبوو تەواو تەدەفقی هەبوو لەزەتی نەبوو بۆ نمونە هەر اعتبار ئەکرێ بە مەنی باشە هیچیانی نەبوو بەس بۆنی هەبوو هەر اعتبار ئەکرێ بە مەنی واضحە ئەگەر هیچ صفەتێ لەم سیانەی تیا نەبوو هیچ دانێ لەمانە فلا غسل ئەو کاتە غسل سەر واجب نییە. با خروجەکەش با خروجەکەش ئا ئا جا تۆ ئەرساکە ئەمە ئیسفادەکەی چییە کە ئەمانە هیچیان نەبوو جاری وا هەیە ئینسان خۆی شۆردووە لە دوای خۆشۆردن بڕێ مەنی دەرەچێ نە تەدەفقی هەبوو ئەو مەنی باش نە لەزەتی هەبوو جارێ دوانێ فاقیدە سێهەمینیشیان هەندێک جار فاقیدە بۆنیشی نییە کە ئەوە اعتبارەکرێ بەوەی ئەم پیاو بچێ خۆی بشواتەوە یا ناخۆی ناشوات بە مەنی حساب ناکرێت. واضحە قسەکە چۆن؟ هەم نا هەم هەم ئیستیبرا ئیستیبرائەکە کە باسە کرا بۆ ئەوانە دیارە ئەوە ئەو خاڵە چۆنە چ ئەگەر هەر سێ سیفەتەکەی تیا نەبوو شتێ لە ئینسانەوە دەرچوو با ڕەنگیشی ڕەنگی مەنی بێ بەس ئەم سێ سیفەتە هیچیان تیا نەبوو اعتبار ناکرێ بەوەی فلا غسل مەسئلەی ئافرەت والمرأة كرجل ئیمام ئەفەرموێ ئافرەتیش هەر وەکو پیاو وایە ئەم سێ حوکمەی هەیە. ئیتر ئەوە تەبعەن تەفسیلاتی زۆر زۆر لە مەزهەبی خۆمانە ئەنواع ڕەئیمان هەیە. طبعا ڕەئی ئەرجەح لەو مەسئلە ئەمە نییە کە شێخ ئەیفەرموێ والمرأة كرجل التتفق تدفق لذة مثلا ريح ئەوان علماء ئەسڵەن ئەحکامەکانی کە باس ئەکەن ئەفەرموێ لە مەسەلەی تەدەفوقا زۆر کەم هەیە ئەڵێ هەیە دەنکە دەنکە لە ئەفا احتیمال تەدەفوقی بەس لە ئەسڵا تەدەفوقی نییە لەذە ئەوە لە هەردووکیانە هەیە کێشەی نییە ریحی عەجینین ڕیحەکەشی جیاواز بۆنەکەشی عین جیاواز فەرموو بۆیە والمرأة كرجل زۆر خۆی ئەگەر الرجل ئەو کاتە مەعریفە مەعریفە ئەبوو یعنی وەک پیاوەکە ئاوهایە ژنەکە وەک پیاو بەس ئەمەڵێ ژن وەک پیاو وایە ئەو کاتە بۆیە مەسەلەن پیاوێکی نا پیاوێکی محەدد هەبێ یعنی بەس ئەم بە گشتی ئەڵێ باشە بە گشتی ئەوهایە وازحە چۆنە والمرأة ئافرەت طبعا ئەلف لامی مەرئەکەش جنسیە یعنی جنسی ئافرەت وەک پیاو ئەوهایە. ويحرم بما حرم ئەوە ئەوە تەواو واضحە تقریبا ويحرم ئەچێت سەر موضوع تر. طبعا ئێمە باسی چی ئەکەین؟ باسی موجباتی غسلمان کرد، مەوت و حەیض و نیفاس و ولادە و جەنابە. اینجا دواتر هاتە سەر باسی مەنی مواصفات، اینجا یەتە سەر موضوع تر. بەڵێ. خۆی هەموو ئافرەتێ وەکو یەک نییە لەو مەسئلە، یعنی پیاو بە عام هەموویان وەکو یەکن، وەیە قاعدەکەی بە ئاسانی دائەنرێ، ئافرەتان وەکو یەک نین. ئەفەرمێ هیچ دوو ئافرەتێک نییە بابەتی مەنیان وەکو یەک بێ. ممکنە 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 حتى إذا رأت الماء، ئەگەر ئافرەت مثلا بینی تەڕ بووە مثلا، ئێ ئافرەتی وایە نابینێت، تەڕی نابینێت، ئەحکامەکەی مثلا ئایا گۆڕانکاری بەسەرەیە بکە هەمانێ. بۆیە ئەفەرموو والمرأة كرجل لە عموما وەکو پیاوەکە اعتباری بۆ ئەکەین، بەڵام لە وردەکاریەکە لەوە ناچێت هەمووی بتوانین. ئێ ويحرم بما حرم بالحدث، هەرچی بە بێ دەستنوێژی حەرام بێ لەسەر ئینسان، هەر هەموو لە نوێژکردن و ڕۆژووگرتن و تەواف و ها ئەوانەی کە باسمان کردووە، دەستدان لە مصحف و ئەوانە، ئەفەرمێ هەمووشی بەچی بە جەنابەتەوە عەیەن حەرامە، زائیدن دووشتی تر. دووشتەکەی تر چییە؟ والمكث في المسجد لا عبوره، مانەوە لە مزگەوتە عەینەن بە لەشگرانی حەرامە، والقرآن قورئان خوێندنیش، قورئان خوێندن حەرام، چونکە لە دەستنوێژت نەبێ قەینا قورئان بخوێنی، بەس دەست لە قورئانەکە نادەی، وازحە؟ بەس لێرە قورئان خوێندنەکەش هەر بە بەرخۆتەوە ناتوانانی. وتحل أذكاره لا بقصد القرآن، لا بقصد قرآن، دروستە ئەذکارەکانی ناو قورئان بخوێنی نە بە قەستی چی؟ بە قەستی قورئان. بنمونە مەسەل تۆ کەسێک مردووە ئەڵێ إنا لله وإنا إليه راجعون، ئەمە ئەو إنا لله معنای زۆر عەجیبە، بڕواکەن ئەو لامە لامی تەملیکە وا خۆ دێتە پێشچاو، ئێمە تەواو مڵکی خوان، هیچی هی خۆمان نییە، هەر خۆشمان مڵکی خوداین. وإنا إليه راجعون، بۆ لای ئەویش ئەگەڕێین. باشە جا تەسەور کە ئەم کەلیمەیە خۆ کەلیمەی قورئانە، تۆ ئەمەت بەکارهێنا، بەڵام قەستەکەت لێرە قەستی قورئانە بخوێنی، ناڵە قەستم ئەوەیە مەسەلەن مصیبەت هاتەوە سەر ذیکرەکە ئەخوێنم، سبحان الذي سخرنا هذا وما كنا له مقرنين عينا مثلا، یا ئەڵێم الحمد لله، والحمد لله وشەیەکە لە قورئان، بەڵام لە مەبەستم لە چی؟ لە ذیکرە. واضحە چۆنە؟ ئەو بەشە لە قورئان با ئینسان لە شیشی گران بێ بە نیەتی ذیکر خوێندی قەیناک مەجالی بۆ کراوەت. ئەوە تەواو. ئایا هەموو قورئان، خۆمان لە مەزەبی خۆمانە هەندێک ئاڕا هەیە ئەگەر هەموو قورئان بخوێنرێ بە نیەتی غەیری قورئان دروست، بۆیە ئێستا هەندێ ئەوە هەیە سنتەر و ئەوانە هەیە کە قورئان ئەخوێنن و ئەوانە، ئەبێ ئەو لە مەزەبی خۆمانە طبعا مخالفە، إلا مەگەر ئەو قەستیان هەبێ بقصد غير القرآن. طبعا ئەوەش ڕێیەکی قوی نییە لە مەزەبی ئێمە، لە مەزەبی خۆمانە ئەوەیە تەنها ئەو ئاەتانەی کە شمولی ذکر ئەکە نەک هەموو ئاەتەکە. بۆیە ئەها ئەفەرمێ چی؟ ئەفەرمێ دەقەکەی ئیمامی نەوەوی وتحل أذكاره، ئەذکارەکانی ناو قورئان دروستە بخوێنی لا بقصد القرآن، نەک هەموو قورئان. ئەو بۆیە تعبیرەکەی ئەوەیە ڕەدە بۆ ئەوانەی کە هەر لە مەزەبی خۆمانە فەرموویانە نابێ هەموو قورئان بخوێنێ بە قەستی غێری قورئان. طبعا یەک ملاحەزەتان بدەمە اینجا ئەچمە سەر دوای ئەوە. تۆ تەسەور کەن ئەم ئیختلافانە لەناو خودی یەک مەزهەبە هەیە، حەسم ناکرێ فقە، یعنی لە خودی مەزهەبەکەشا ئینسان قەت ڕواکە ئەم قیل و قال و ئەزهەر و ظاهر و ئەمانە کە سەیرەکەی قەت تەعەسوب نامێنێ. بۆ لە خودی مەزهەبەکەی خۆمان شتەکەت بە کامیلی نەبڕاوەتەوە، هێشتا مەجالاتی تیامە، چ جای لەگەڵ ئەوی ترا لەگەڵ ئەوی ترا. ئەبێ واجبە لەسەری ئینسان مەزهەبێکی هەبێ و متەبعی بێ و بڕوا و لەگەڵیا بژی و چونکە هەر سەری لێ تێکەچێ گەر وان نەبێ. ئیبن تەیمیە قسەیەکی هەیە فەرمێ خوا ئیبای کرد لەناو هەموو مەزاهیبە چوار مەزهەبی هێشت. بێ حیکمەت نییە لەسەر زەویە چوار مەزهەب مایە. ئەزان چەند مەزهەب هەبووە؟ یعنی ئەم بەس لە ماستەرە ئەوەی کە مدەوەن بوو 21 مەزهەبمان ئەخوێن، ئەوەی کە نووسراوەتەوە ساحب مەزهەب بووە، یعنی نەژماوە، خوا ئەم چوارەی هێشتەوە. لەناو ئەم چوارەشا تۆ دیقەت بێ ئێستا ئێمە مەزهەبی ئیمامی شافعی لە خزمەتێن، تەسەور کەن هێشتا لەناو مەزهەبەکە ظاهر و ئەظهر و چی وەها هێشتا مەجالاتم هەیە، مەجالاتی فکر و عەقڵ دانەخراوە لەناو خودی مەزهەبە. فكيف بەوەی بە عام؟ بۆیە ئەمە وەها ئەکا ئینسان تەعەسوبی نەبێ. من جاری وا هەبوو مەسەلەن مامۆستایەکم بینیوە زۆر توند بووە لەسەر قەزەیەک، دوای پێم وتووە، وتومە هەر لە مەزهەبی خۆمانە ئەو شتە عەکسەکەشی هەیە، چۆنە بێ شتی وتم دە بڕۆ سەیر کە لە موغنیە هەیە ڕێک عەکسی ئەو، هەر مەزهەبی خۆشمە. بۆیە ئینسان ئەو بەتایبەتی بابەتی فیقهی شەڕی لەسەر نەکا. بڕواکەن ئەمڕۆ سیاسەت بابەتی فیقهی کردە ئەوە. یعنی ئەگەر نا ئێمە گیرۆدەی ئەوە یا ئێستا مەسەلەن لە ڕەمەزانانە ئەو هەڵڵایە دروستە وەڵا بە پارە بدە بە گەنم بدە سەر فیترەکە ئەی کە ئەوە سیاسەتە خوا هیچ ڕەبتی بە دینەوە نییە و فقهەوە نییە جا چی ئەوە یان حەتا مەسەلەی فاتیحەی دوای نوێژ ئایا فقهە یا ئەو شەڕە سیاسیە چیە لەسەری ئەکرێ بۆیە هەموو ئەو بابەتانە ئەبێ زۆر بە وریایی مامەڵەیان لەگەڵ ئەکرێ ئەوەی لە سنووری ئەم شەریعەتە باشە کە کاری لەسەر ئەکەین هەر هەمووی مەجالە یعنی واللهی وەرە لە فقی خۆمانە هەموو ژیانت تەواو کە هێشتا فقەکەی خۆت تەواو ناکەی کۆنترۆڵی ناکەی چ جای بچی بۆ فقەکانی تر. طبعا کە موسڵمانان مەشغوڵ بوون بەم لاوەکیەوە ڕێک بە ئیسراحەت کافر سوار سەرمان ئەبێ بە کورتێک یعنی تەسەور کەن هەر کاتێک فروعی فقهیتان بینی لەناو عولەما لە عامەی خەڵکا بڵاو بوویەوە شەڕێ لە پشتەوە هەیە کافر دەستی پێگەیان بۆیە بێ زۆر ئاگامان لەو بابەتە ئەو لە مەزهەبی خۆمان مەسەلەن ئە قەولێک هەیە دانێ هەیە دوان هەیە سیان هەیە مەجالە وی ئومەتی ئیسلامی لەمە دەرچێ بچێ بۆ بیری گەورەتر کاتەوە فکری گەورەتر بێ لەم حاڵی کە ئێستا تێکەوتوین ئەم قوڕبەسەری ئێستا باشە با بچین سەر غوسڵەکە. هەنێک دەڵێن دروستە بەبێ باسکردنی ئەوش دەڵێ نادروستە بۆ خۆی دەڵێ ئەگەر نادروست بێت چۆن بتوانم پاوم بێنمەوە؟ دروست خۆی ئەسڵ حەرامە ئەسڵ حەرامە یعنی هەموو مەزاهیب لەسەرەوە عەرزی تۆ عەرزی هەموو مەزاهیب لەسەر کە حەرامە دوو قسەمان هەیە دوو مەجال ئەکرێت ئەبێ بە یەکێک لەم دوو مەجالە کارکرد لە هەموو کتێب فەقیانەوەیە حاجەت و زەرورەت وازحە زائیدەن چی بە نیەتی غەیری قورب لەو دوو عوزرە زیاتر نیە بۆیە کەسێک پێی وا طبعا ئەوە لە مەزهەبی خۆمانە نا وازحە هەموو مەزاهب ئەڵێم لەو دوو ڕەئیە تەجاوز ناکە بۆیە ئەسڵ تیایە تحریمە هەر چوار مەزهەب. قەیناکە قەیناکە اعتیادی بۆ چونکە ئێمە ئێ ئەویش هەر بە زیکر بۆتە نووسرێ نا نا بە ئەجری بەس ئەها من شتێکتان عەرز کەم قورئان یەک حەرفی دە خێرە باشە ئەگەر بە قەستی غەیری قورئان خوێنتەوە دە خێرە نەوە بە کورتێکی زیکرە إنا لله وإنا إليه راجعون بە قەستی قورئان نەخوێنتەوە وەڵا دەدە بۆ نانووسرێ چونکە نیەت تەحەکوم ئەکا بەسەر ئیشەکە بۆیە کە ئەڵێن بە نیەتی غەیری قورئان ناوەڵا ئەجری قورئان ناکە کورت و پوختەکە وەکو حفظ بیخوێنە بۆ زیکر زۆر طبیعی بەس ئەجری قورئانی ناکە کورتەکەی ئەمە شەڕەکە لەسەر ئەجرە واضحە؟ چۆن؟ ئانا لە دڵی نیەتی بزانێت چی خوێنێت. ئاخر ئەوە زەرورەتەکەیە لەسەر ئەسڵەکە تەحریمە تەنها لەبەر ئەو دوو شتە مەجالێک کراوەتەوە یەکی حاجەت ئیتر بۆ تەعلیمە بۆچی بۆچی ئەوە بەڵام ئەگەر کەسێک هیچ حاجەتی نەبوو هەر هەموو متفقن لەسەر ئەوەی کە حەرام باشە قەستی مەسە قەستی قورئانیشی هەبوو باش ئێ دروست نییە کورت و پوخت نا نایکە ئەزانی چۆن دەرگا ئەکاتەوە بۆ عالم باشە نا ئەوامەکە سێرکە ئەوامەکە تەسەور کەن ئێمە باسی کی ئەکەین ئەمە ئەڵێن با بخوێنە قەیناکە باس تەڵەبەی عیلمەکەین وازحە عەوامی خەڵک هەر نازانێ قەس چی ڕواکەن ینی ڕەحمەتی خوا لە ئیمامی غەزالی بێ ئەڵێ خوای گەورە لە عەوامی خەڵکە قەستەکانیان خۆی بۆ خۆی بۆیان ڕێکاتەوە باشە ئەگەر هەر جاری هەر نازانێت نیەتی نوێژێ بێ نە نیەتی زەکات دەهێنێ نە نیەتی نوێژ دەهێنێ لەبەرئەوە جاران ئەگەر بەبیرتان بێ سەرفیترە هەم مەلاکان ئەش ئەوە بچێ بۆ لای مەلاکە بیتە ئەوە سەرفیتری خۆم ئەدەم لە بری فڵان کەس و یەکەم کەلیمەکەی مەلاکە پێ وتووە بە دوای ئەوتەوە باشە ئەزانی ئەو بۆچی وێ ئەوام چکە نازانێ نیەتیش بێ ئەو کێشەکە هەروا بوو تام ئەخیرانە ئێ بۆچی؟ خۆ بەتەنها ئەو تۆزە تەواو کەم. ئەی ئەو تۆزەت من پێ تەواو ناکرێ. باشە ئەوە مەلایەن ئەڵێ دەستنوێژ ئەگرینەوە دەستنوێژی مەلایانە چارەکی هەیە. يلا دي وفاء ان شاء الله. صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم.